کا حاجی چۆنی حەیاتم؟ وەڵا باشیم. یاخوا هەر باش. وەڵا عالەم ڕسوا ئەکەن. بۆچی عالەم ڕسوا؟ ئەمە ڕسوایی نییە، ئەمە ڕسواییە. ئەمە سەرجان بێن پارە ئەسێنن ئەڵێ سوچە، پارە ئەسێن ئەڵێ سوچە، عەیبە. وەڵا بێ ڕاست زۆر عەیبە. کێ پارە لە خەڵک؟ وەڵا ئەمە ئەرجەنتیەکانە، ئەوانە ئیشەکەن، دارەکان، زابتەکان. ئاوا. ئەی چی؟ تۆ لە ساعت چەنەوە لێرە؟ وەڵا من ئەمە دەجا بێم لە پارە خۆ لێرەم هەموو ڕۆژیان. ساعت چەند هاتووە؟ ئێ وەڵا بێ ڕاست. ساعت چەند هاتی؟ ئەمڕۆ ساعت 3 هات. کوڕەکە هاتەی سەم هاتم لە شوێنی دانیشتم، ئەو ها شوێن بۆم بگرێ. ئێوە هەر نەیاشتێ بڕۆژێ. جاتخوا من ئەوە ناڵێم، ئەڵێم ئەم خاڵۆ بەڕێزە بەم تەمەنە ڕیسپیۆ شەرم نییە ئەمڕۆ بێت بۆ سەرەی وەرگرتنی ئەو تەسکرەیە. وەڵا جا حاجی ئەو تەسکرەیە هەر نەوێ. وەڵا ئێ ئەڵێم باوکم لە ماڵێ ئیشێکمان گازمان پێدەم، نازانم چیمان پێکەن، لەبەرەوە ئەی بڕن. ئەنە بۆ چی بەجنسی؟